دکتور نجمدین کریم پارێزگاری کەرکووک لە ڕۆژی دەست بەکاربوونیەوە وەک پارێزگار چەندین پرۆژەی گرنگ و ستراتیژی بۆ پارێزگاکە خستۆتە بواری جێبەجێکردنەوە و پارێزگاکە لە هەموو ڕوویەکەوە بژاوەتەوە. بە مەبەستی بەسەرکردنەوەی کار و پرۆژەکان دکتۆر نجمدین کریم بە یاوەری ژمارەیەک لە بەڕێوەبەرانی فەرمانگە خزمەتگوزاریەکان پرۆژەی دروستکردنی بینای نوێی پارێزگای بەسەر کردەوە کە لە قۆناغی جێبەجێکردندایە و لە کەموکوڕیەکانی پرۆژەکەی کۆڵیەوە و دەستخۆشی لەلایەنی جێبەجێکاری کرد لە بەجێگەیاندنی ئەرکەکانیاندا. هر وەک پارێزگاری کەرکووک سەردانی قەزای دووبزی کرد و بەشداری مەراسیمی کردنەوەی پرد دید و بزی کرد کە ڕۆڵێکی گرنگی دەبێت لە کەمکردنەوەی قەرەباڵغی ڕێگاوبانەکان و پارێزگای هەولێر بە کەرکووکەوە دەبەستێتەوە. پارێزگاری کەرکووک بە یاوەری ژمارەیەک بەڕێوەبەری دامەدەستگا حکومیەکانی کەرکووک پرۆژەی دروستکردنی بینای نوێی پارێزگایان بەسەر کردەوە. لەو بارەیەوە دکتۆر نەجمەدین کەریم ڕایگەیاند دروستکردنی بینای نوێی پارێزگا بەباشی بەڕێوە دەچێت و بە تەواوبوونیشی کار و خواست و مامەڵەی هاوڵاتیان بە شێوەیەکی باش ڕایی دەکرێت. هەروەک دەستخۆشیشی لەلایەنی جێبەجێکاری پرۆژەکە کرد لە بەرامبەر ئەوەی کارەکانیان بەباشی ئەنجام دەن. زۆر زۆر دڵخۆشین. بەڕاستی هەموو ڕۆژێک کە کۆبوونەوەی هەفتانەمان ئەبێت لە محافظە من ئەپرسم ئەم کارە چۆن ئەڕوا پێم بڵێن زۆر زۆر باش ئەڕوا بەڵاڵاتین خۆمان بە چای خۆمان بیبینین یعنی زۆر زۆر لەوە زیاترە کە باسی شیانە کرد طبعاً مهندسە جوان لە محافظەوە سەرپەرشتیەکە و ئاگایلەیەتی لە نزیکەوە معاونی فەنی عەلی حەمادی عینی شت من لێرەدا زۆر زۆر دەستخۆشیەکی زۆر لە شەریکەی سەقەر المەنار و لە شەریکەی زۆزەکەکەم و زۆر سوپاسی کاک سامان و کاک فەریدون و هەموو ئەو برادرانی ترەکەم ئەم برادرش فۆرمەنە لێرە ناوچیە؟ کاک ئیسماعیلیش ئیشەکانیان زۆر زۆر باشە ئەمە گەورەترین پرۆژەیە لە ڕووی بیناوە لە محافظە بکرێ و من وابزانم ئەمە ئەبێتە شوێنێک هەموو خەڵکی کەرکووک شانازی پێوە بکە ئەجا بەعزە کەسێکیش چاوی نایبینێ و نازانێ کەشتی وایە و مشکلەی خۆیانە ئەو ئیشش تا ئێستا کراوە زۆر زۆر لەوە زیاترە کە پێویست بووی بیکەن تا ئێستا ئەمەش طبعاً حرس و جدیەتی ئەو شەریکەیە بۆ ئەوەی ئیشی باش بکە هەر وەکو ئیشەکانی تریان کە لە کەرکووک کردوویانە ئەم ئیشەیان بە هەمان شێوە ئیشێکی زۆر باشە من باوەڕ ناکەم لە هیچ پارێزگایەکی عێراقا کار بەم شێوەیە بکرێت بەم زوویە و بەم باشیە لەلایەکی تریشەوە پارێزگاری کەرکووک بەشداری کرد لە مەراسیمی کردنەوەی پردی قەزای دووبز ئاماژەی بۆ کرد دروستکردنی ئەم پردە لە ماوەی ڕابردوودا پێویستیەکی گەورە بووە و بڕی تێچوو 9 ملیارد دینارە دەستخۆشیشی لە کۆمپانیا 77 کرد لە بەرامبەر دروستکردنی ئەم پردە لە ماوەیەکی کورددا زۆر خۆشحاڵین کە بێن بۆ قەزای دووبز لێرەدا ئەم مەشروعی ئەم پردەمان کردەوە ئەم مەشروعە بەردی بناغەمان بۆی دانا لە مانگی چواری 2012 زیاد لە 9 ملیار دیناری تێچووە لە ماوەی دوو ساڵ کەمتر تەواو بووە ئیشێکی زۆر جوانە و پێویستیەک یەکجار زۆر هەبوو بۆ ئەم پردە ئەو پردەکەی تەنیشتێ بینی کە ئێستا ئەمە ئەبینی ئەو جازانیەوە چەند خەتەر بوو ئەگەر لەسەری بڕۆی و شەریکەی 77 ئەنجامی داوە و زۆر بە جوانیش دروستیان کردووە سوپاسیانەکەین سوپاسی مهندسی مشرفیشەکەین کە زۆر بە خۆی خەڵکی دووبزە لەبەرەوە زۆر بە دڵێکی گەرمەوە بە دوای چوونی بۆ کردووە کە بزمارێکیشی نوقسان نەبێ خۆی ئەزانێ ئەگەر شتێ نوقسان بێت کێژەی وە دروستە بێ بەڵام زۆر جوانکراوە من دەستخۆشی لە هەموویانەکەم و تەبعەن پیرۆزبای لە قایم قام و سەرۆکی مەجلیس و مەجلیسی قەزا و هەموویانەکەم و ئەو برادرانی کەوە یارمەتی ئەویانداوە بۆ ئەوەی ئەم پرۆژەیە بە جوانی و بەباشی تەواو بێت قایمقامی قەزای دووبزیش سوپاسی ئیداریی کەرکووکی کرد لە بەرامبەر ئەو پرۆژانەی کە لە قەزاکەدا ئەنجامیانداوە و ڕۆڵی پارێزگاری کەرکووکی بەرز نرخاند لە دروستکردنی ئەو پرۆژانە و جوانکردنی سیمای کەرکووک و سەرجەم قەزا و ناحیەکانی ئامادەبوونی جەنابی پارێزگار و فەرمانگە سەرەکیەکانی کەرکووک فەرمانگەکانی دووبز هەستانی بەکردنەوەی پردی سەرزەی دووبز ئەوەش پرۆژەیەکی ستراتیژی زۆر گرنگە شارۆچکەی دووبز بە ناحیەی سەرگەڕانە بەستێتەوە یعنی ئەوەش ئەکا پارێزگای مووسڵ و بە ناحیەی پردی بەستێتەوەش ئەکا پارێزگای هەولێر ئەمە لە پرۆژە هەرە گرنگەکانە و دەستخۆشی لە ئیدارە و ئەنجومەنی پارێزگا ئەکەین و هیوادارین زیاتر ئاگایان لێمان بێ لە شارەکە بۆ زیاتر خزمەتکردنی ئەم شارە لای خۆشیانەوە هاوڵاتیان دەستخۆشیان لە ئیداریی پارێزگای کەرکووک کرد لە بەرامبەر جێبەجێکردنی ئەو پرۆژانەی کە لە قەزاکەدا بوونیان هەیە و ئاماژەیان پێکرد ئەم پردە لە ماوەی ڕابردوودا ببووە ئاستەنگ لەبەردەم پەڕێنەوەی ئۆتۆمبیلەکانیان هیوادارش بوون
پارێزگاری کەرکووک بەردەوام بێت لە کارەکانی و پرۆژەی زیاتریان بۆ جێبەجێ بکات. زۆر زۆر مەمنونی دکتۆر نەزمەدینین. بەڕاستی ئەمە خەڵکی دووبزین لە پەنجاکانەوە تا ئێستاگەنجی سرێکمان نەبووە بەعمەل هیچ نەهات. یعنی عیشی ضروریمان نەبوو بە 20 دقە دەوەستای نەتاک و ئەو لای دیکە داهات. بەڕاستی دەستخۆشی لە دکتۆر نەزمەدینە کە این بەڕاستی کۆڵانەکانمان پرۆژەمان هەمووی بەمبوومانی کرد بەبێ جیاوازی. زۆر زۆر مەمنونی دکتۆر نەزمەدینین و زۆر زۆر عەمەل درێژە بێ ئینشەڵا بۆمان ئەمینێ و هەتاکو ئێمە ماین محافظی وەکو دکتۆر نەزمەدین نادینین. ڕۆژێ شکێنن ڕۆژێ چاکە بێ ئارڵی سە دەزمە حافظ خۆش بێ ئێمە ڕێزمان بۆ هەیە وەڵا هیچە چاچی کرد دەستخۆشی لە محافظ دەکەین محافظی کەرکووک دەکەین لە دار و دەستگای هەموو دەولەت دەکەین. ئەلحەمدوللا ئێستا زۆر زۆر باشە لە خوای بەزیاد بی داوای تەمەند درێژە دەکەم بۆ کاک نەزمەدین و هەموو خۆشەویستەکانی. ئیدارەی پارێزگای کەرکووک لە ماوەی ڕابردوودا بە بێجیاوازی خزمەتی سەردەم نەتەوەکانی کەرکووکی کردووە و چەندین پرۆژەی خزمەتگوزاری ئەنجام داوە کە سەردەمیان پێویست بوونە بۆ شاری کەرکووک. ئەم پرۆژانە شتیمایەکی جوانیان بە شارەکە بەخشیوە و بوونەتە جێگای دڵخۆشی دانیشتوانەکەی. كاروان محمد، کەناڵی ئاسمانی کەرکووک.